بەناوی خوای گەورە و میرەبان. بینەرانی ئازیز، سڵاوتان لێبێت. من ئیبراهیم زیاد پێخۆشحاڵم جارێکی دیکەش لە بەرنامەی مایکی پەیامەوە بە خزمەتی ئێوەی ئازیز و خۆشەویست شاد دەبمەوە. ئازیزان، هەر یەکێک لە ئێمە دەبینی ڕۆژەکانی بە بێبایەخ سەیر دەکات و بەڕێی دەکات. مرۆڤەکان دەبینی تووڕە و غەمبارن، خەندە لەسەر لێویان نییە. ئێستا لە چاو جاران پارە زۆرترە و ئەو شت و ئەو خواردنانەی دەمانەوێت ئاسانتر بەدەستمان بەدەستی دەهێنین و بەدەستمان دەگات، کەچی دەڵێن ژیان تامی نییە یان خواردنەکان چێژی جارانی نییە. ئەمڕۆ لە هاوڵاتیان دەپرسم هۆکاری چییە دەڵێن چێژ نەماوە؟ ئایا کوالێتی شتەکانە کە چێژی نەهێشتووە؟ ئایا بۆچی جاران ئێمە سەردانی یەکتریمان دەکرد دەمانگوت چێژێکی تایبەتی هەبوو، بەڵام ئێستا دەڵێن ئەو چێژەی نەمایە؟ من لەسەر نەمانی چێژ لە ژیان و خواردنمان قسە لەگەڵ هاوڵاتیان دەکەم بزانم بۆچی و نیوان چییە. ئێوە لەگەڵمانا بن. خەڵک ئێستا گلەیی دەکات دەرێ چێژ نمایە، لەزەت نمایە. هۆکاری چییە؟ کورە وەڵا برێ هۆکاری چی؟ نا وەڵا چێژ خۆشی زۆرچی جاران مایە نمایە. ئەخە چی وای کردی ئەو خۆشیە نەمینێ؟ وەڵا ئەو خۆشیە مشکیلە زۆرە، ئەولا ئەولا زۆرە، عالەم غەمی هەیە و چێژ ئەو هایە. باشە جاران لە ماڵێک هەر ماڵێک ئەگەر چار مەنجەری هەبوایە چەندین کەسی پێ بەڕێ دەکرد، شیویان ئامادە دەکرد، میوان دەهات. ئێستا ئەو هەموو مەنجەرە هەیە لە ماڵ. بەبیرم دێ چار کەس پێنج کەس لەسەر قاپە شیویان دەخوارد پێکەوە بە بێ مراشیش، هەر کەسە دەستی تێدەنا، نەمراکە بوو نە هیچ. چار کەس پێنج کەس لە لگەنەکەەوەدا نانە لوتێ دەکرد، نێوان با و ئیخۆ باە و ئەو میوانی سەردانی زۆرە. ناوەێستا نما. خۆشی خۆی هەبوو، لەزەتی خۆی هەبوو. ئێستا پێشان خۆش بوو، عالەم ناسیار بوو، دەچوە کنیە خزم لە دوور چار ڕۆژ پێنج ڕۆژ ڕێی دەبڕی لە سۆماریان هەتا هەفتەکی هەلێ دەوێ. ئێستا برا نابینتەوە، بە سار یەکتری نابین کاکە، لەو هەولێرەشی. برا بە سار یەکتری نابین. ئەرێ بەخوای ئەری هۆ. چی وای لێ؟ وەڵا دنیا پێ ڕعم بۆ ڕعم نمایە، ئەو نما ئەو شتانە ئەوەیە. واتە نەمانی سیلەی ڕەحم وای کردیە ئەو خۆشی و لەزەتەی جاران هەبوو ئێستا نەمینێ. ناوڵا نمایە، ناوڵا نمایە. کا خۆش و کا زەلەت ئێستا، کا برام ئێستا چ هەیە؟ وەکی پێشانە، پێشان حەیات، پێشان مشکیلە نەبوو، غەم نەبوو، ڕعم زۆر بوو، خزمایەتی باش بوو. کە نە خزم مایە نە ڕعم مایە، بەس پارە. ئێستا بەس پارە. بەس پارە، بەس پارە دەوری هەیە ئێستا، هیچ کە دەوری نییە، بەس پارەیە. باشە بۆ پارەی ئێمە دڵمان خۆش دەبی، هەموو ڕوومان لە پارەی کردیا. وەڵای ئەرێ وەڵا پارە شتەکی باشە، سان کەیفی پێ دێ. باشە ئەو پارە ڕاستە بەشێکی سەرەکی ژیانە، بەڵام دەکرێت ئێمە خۆشیەکانی دیکە هەموو بکەینە قوربانی پارە؟ ناوەڵا ناوی بەدەو ئەو هەیە. ئەو خۆشی کە خۆت باسی دەکەی جاران ئەو سەردانی هەبوو، ئەو پەیوەندی خزمایەتی هەبوو. ئەرێ وەڵا خزمایەتی زۆر بوو، ڕەحم زۆر بوو. ئەرێ وەڵا ئێستا وەکی جاران نمایە. زۆرجار خەڵک گلەیی ئەوە دەکات دەڵێ شتەکان وەکو جاران چێژی نەمایە، ئەو لەزەتەی جاران هەبوو ئێستا نەمایە. بەڕای تۆ هۆکارەکەی بۆچی دەگەڕێنیەوە؟ وەڵاهی چێژی ژیان هەر نەمایە، یعنی وەکو جاران هیچ شتێک وەکو جاران نییە. ئێستا شتەکان لەسەرەوەی گران بووە، خەڵک گلەیی هەیە، دەڵێن شتەکان وەک جاران هەرزان نییە و تامی نییە و تامەکەی هەری جارانە، بەس لەبەرەوەی گران بووە دەڵێت تامی نییە. شتەکان گران بوو، یعنی بەعام ئێستا ڕوون تەنەکەی بە 12,000 بوو، ئێستا بە 27 هەزارە. شەکر بە 30 بوو، ئێستا بە 50ە. یعنی هەمان کوالێتی جارانە؟ هەمان کوالێتی جارانە، بەس خەڵکەکە لەبەرەوەی سعرەکەی گران بووە دەڵێن تامی نییە. واتە دەتوانین بڵێین یەک لە هۆکارەکانی نەمانی چێژ ئەوەیە پەیوەندی بە دڵ و دەروونی ئینسانەوەیە، ئینسانەکە نامورتاحە بۆیە دەڵێ شتەکان لەزەتی نەمایە. تەبعەن ئینسان ئەمڕۆ هیچ کەسێک مرتاح نییە، یعنی ژیانەکەی ناڕوە، بۆیە هەر گلەی لە شتەکان هەیە لە هەموو شتێک. باشە مشتری هەبوو لێکوانە بۆ نمونە هاتبێ بڵێ جاران پاقلاوەم دەخوارد زۆر بە لەزەت بوو زۆر خۆش بوو، بەڵام ئێستا ئەو پاقلاوانە ئەو لەزەتەی جارانی نییە؟ وەڵا تەبعەن هەیە، هەردوو نەوعی هەیە. ئێستا دێ تامی دەکات دەڵێ هەر ئەوەی جارانە، هەیە دێ دەڵێ پێشترێ خۆشتر بوو. باشە حەز ناکەی زۆر خواردنیشی؟ ئەو چێژە لە دەست دەداتن؟ تەبعەن هەموو شتێک هێستا دەرمان عیلاجی نەخۆشی زیاد بخۆی زیانی هەیە ئێستا تۆ یەک دانە لەوەی بخۆ بەتامترە نەک لەوەی هەمووی بخۆی. وەڵا ئێستا وەزعەکە بە عام تێک چووە بە خۆ زانی لایەنی ئەمنی تەواو نییە ئشت بە عام گران بووە خەرجیش وەزعی باش نییە و کێشەکە لەوان لەگە دەوروبەریشمان هەمووی خراپە بە خۆت زانی و پێت وایە خواردنەکان کوالێتیان وەکو جارانە؟ ناوەڵا هیچی وەکو جاران نیە برام ناوەڵا برام شتەکان هەمووی خراپە. یانی یەکێک لە هۆکارەکان ئەو کوالێتیە کە جاران هەبوو ئێستا نەمایە ئەو چێژەی لەدەست دایە؟ تەبعەن بێشک جاران ئشتی خۆمان لە دەرێ لە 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 لادێیەکان دات هەمووی ئشتی چاک بوو ئشتی خۆمانە بوو ئێستا هەمووی عافیزەی تێکرێ عافیزەش بەخۆ زانی مادەچی خرابە ئەگە کەونیش بی تۆ هەر بەخۆ دەزانی خەرک پێ تووشی نەخۆشیە بی. باشە هەست ناکەی بەشێکی دیکەشی هۆکارەکەی ئەوەی خەڵک نامورتاحە پەیوەندی بە دڵ و دەروونی خەڵکیەوەیە. بێشک وایە ئینسان لایەنی دەروونی تەواو نەبی ئەوە لە هەمووی خەراترە. ئەو پاقلاوەیە وەکی جاران تام و لەزەتی هەیە؟ جا هیچ شتێک وەکو تا وەکو پێشان مایە تام و لەزەتی هەبێ تا پاقلاوەی بی؟ لۆ وەکو جاران تام و لەزەتی نەمایە؟ ئاخر پێشان زۆربەی بە شتە سروشتیەکان دروست دەکرا ئێستا زۆربەی دەستکاری دەکرێ شتەکان. واتە کوالێتەکەی دەستکاری دەکرێ؟ کوالێتەکەی دەستکاری دەکرێ، مادەکانی دەستکاری دەکرێ، ئەو مادانەی پێشان جیاواز بوو لەگەر ئەوانەی ئێستا. هەموو شتێک تام و هەموو شتێک تام و لەزەتێکی تایبەتی خۆی هەبوو، ئێستا ئەو تام و لەزەتەی نەمایە هیچ شتێک. هەست ناکەی ئێستا بەشێکی پەیوەندی بە دڵ و دەروونی ئێمەوەیە کە نامورتاحین؟ ئەگەر دلت خۆش بی ڕەنگە ئەگەر زۆریش نەخۆش بی هەر خۆشە، بەڵام کە دلت خۆش نەبوو زۆریش خۆش بی هەر ناخۆشە. ئەدی هەست ناکەی ئێستا بۆ نمونە لە هەر فەسڵێک دەتەوێ ئەو خواردنانەی کە خۆت حەزت لێیەتی بەدەستت دێنی و بەدەستت دەگاتن، زۆر خواردنی شتەکانیش هۆکارە بۆ ئەوەی ئەو چێژەی جاران هەبوو ئێستا نەمینێ؟ تەبعەن ئەو ئەو شتانەی کە تۆ شتێک بە دەستی خۆت بەرهەمی بینی و بیخۆی جیاوازە لەگەر ئەو شتانەی کە دەی لە بازاڕ دەکرێ یان بە شێوەکی دی دروست دەکرێ دەیخۆی وایان نا؟ قەسدم ئەوەیە زۆر خواردنی شتەکان هۆکار نیە بۆ ئەوەی چێژی لێ نەبینین؟ تەبعەن وایە ئەو شتانەی کە چێژی لێ بینی بەو شێوەی زوو لێی تێرە بی بەڵام ئەو شتانەی کە چێژی لێ ناکەی هەرچەندی دەرخۆی هەر تێر نابی هەر ئیسفادەی لێ ناکەی هەر قەناعەتی پێ ناکەی لەبەرئەوە بەدر بەدر نییە یان شتەکان وەکو پێویست نییە. زۆر جار گلەی ئەوە دەکەین دەڵێین شتەکان چێژی جارانی نەمایە هەمان لەزەت و تامی جارانی نەمایە باشە هۆکارەکەی بۆچی دەگەرێنیەوە؟ هۆکارەکەی ئەم کیمیایە ئەم مادە کیمیاییە نەدەنێ ئێستا هیچ شتێک تامی جارانی نەمایە ئێستا سەوزەیەک ڕێعینە سەوزەی گوندەکانە هیچ تامی نەمایە بەڕاستی. ئەو تامەی جارانی نییە؟ نەمێ تامەکەی نەمێ لاگە تو بخۆ لە ماری خۆ بسینی ئەگەر تامی جارانی هەبی بەس ئێستا لە بازاڕ هیچ تامەکی نەمێ حینە سەوزێ وەشتا بەس ئێستا لە ماری خۆ بسینی زۆر بەتامترە نەک لە بازاڕ بکری. باشە هەست ناکەی بەشێکی پەیوەندی بە خۆمانەوەیە کە نامورتاحین کە ئاسوودە نین؟ وەقڕان گەڕێتە سەر زەمینی خۆن کابرا سندێ خوارێ خۆماری ئەشکری خۆماری نییە ئیلا کە شخصی بە خۆ بیچینی سەوزەکەی. باشە جاران خەڵک ڕەنگە بە مانگ مریشکی بخواردبایە با نمونە لەسەر خواردنی گۆشت بینینەوە ئێستاکە ڕەنگە لە هەفتەیەک دوو جار بیخوا سێ جار بیخوا ئەو زۆر خواردنەش وا ناکە تامەکەی لەدەست بدا. تامەکە زانەوە کارەکەی چیە ئێستا تو مریشک ئەتو جوسکەی کرد چکۆکیە ئێستا معقولە جوسکە بە چ ڕۆژ بێتێ خواردنی هەموو کیمیای دەنێ هەموو وەنا عەلەفیە دەنێ ئێستا مە بخۆ مریشک لەمان ڕاگرێت و بە سارشە مریشکە نەیەتێ خواردنی ناگاتێ خۆماری بەسە تۆ مریشکە چەکر جوسکەیە بە چ ڕۆژێ تێ خواردنی ئێستا مریشکە تامی نەمەیە گۆشتی خۆماری تامی نەمی تامک نەمەیە. باشە بۆچی ئێمە جاران زۆرتر سەردانی یەکتریمان دەکرد چێژمان لە سەردانیکردنەکە دەبینی بەڵام ئێستا ئەو چێژە نابینین سەردانیکردنەکانمان کەم بووە یانی ئەو تۆڕە کۆمەڵایەتیانە حەز دەکەی ئەو چێژی سەردانی کردن و پەیوەندی کۆمەڵایەتەکانی وای لێ کردووە لە دەست بدەین؟ هۆکارەکەی ئەم فەیسبوکەکەیە ئێستا ئەم زۆر ئەم جارێک بە سەردنان چوومارە خزمەتی بە خۆت بە ئارسێ سیارە نەبوو ئەم تەقریبا ساعتێک ناش دوو قسە لەگەرم نەکرد هەر سەر سم بایلەکەی بوو نەیگوتم جارش کە تۆ بەم بێم وەکنەت تو یەک کاژمێر لێ دایشتم دوو قسە لەگەرم نەکرد سەر سم بایلەکەم ئەم شخصی جمە کابرێ ئەی ئەی جاران گە بچووبای لای یەکەکی چۆن؟ جاران چووبای کابرا بە خێراجگەرمیە کردی مای زۆر پێشوازیە کردی ئێستا نەمەیە نەمێرە ئێستا خاصە لە بەرەی شارەکان نەمێەوە ئەگەر لە گوندەکان بڕک مابێ گوندەکان بڕێ ئەم خزم کەسێک دی من قەومەکی عەشایری بی ئەوە نەمێ. باشە جاران لەسەر سفرێکا کۆ دەبووینەوە ئەوەش هەر تام و چێژی خۆی نەبوو؟ زۆریش ئێستا ئەوەش نەمێ ئێستا. ئێستا یەک لە مارێک بینێت و عایلەی شەش نەفەر نەفەر ئەوەرێم لەوێ خۆم وێرم ناخۆ ئەوەش مشکلی بەس بێشانە برێ ئەمو یەک ناو خواردن دەخوا ئێستا برێک لە مارێ خۆت و لانی شەش بەس لێنێ ئەمو ناخۆم دارەکە تامی نەمەیە ڕەمەکە نەمەیە. وەڵا هۆکارەکەی هەمووی بۆ کیمیا و شتی وا ئەگەڕێنە پێش ئاو کیمیا و شتی وە نەبوو ئاو عافیزە نەبوو دەرمانە هەمووی بەخۆ بوو گەرمت دروست دەکرد ها بەخۆ کیمیات لێ نادا ئەت کوران ئەت کردە ساوار بڕۆژ گەرمە تا هەمووی لەو گەرمەی دروستە بوو هەمووی لە شیری ئەیوانی لۆر پەنیر کەشک شیرێژ هەمووی لێک شیری دروستە بوو هەمووش بە بێ دەرمان ئێستا ئالە حکومەتانە و دەرمانانە دێنن لێدەن و لۆنمونە دوزێ لەو بازارە هێلانە چا سال بی ئیمە مانگونی وەکە لێکرایتەوە ئێکو فەرقی نیە ئارێ وەڵا هەمووی ئەو هۆکارەیە. باشە بەشێکی دیکەشی پەیوەندی بە خۆمانەوە نیە بە دڵ دەروونی خۆمانەوە زۆر جار نامورتاحین یانی خواردنی خۆشیش بخۆین هەر دەڵێین ناخۆشە. ئاخی وەیە بەس خوانەکە چیە ئەتو خەم لەو زولفا نارەگرێ ئەوەی ئێستا هەیە پێشان نەبووە ئەو ڕعمی ئێستا ئێستا کابرا لە سلەیمانی نەبووە گەر لێرەت ڕا یارمەتی دابا قنیعەت وە در پێخۆشە بوو ئێستا خان بە خانی وێ یارمەتی نادەی ئەگەر دێگەڕێت تۆ سە حکومەتی لە حکومەتی بێتە دوو یەکسانی نیە ئەدی ئەم جارێکی دیشان مقابلە پێکردم گوتم نەفت لە نەم نەڕوا بەرمیل بە 6 دۆلاری بوو لێرە بە 120 دۆلاری بوو ئەلێرە لە بنەمە شەڕ بوو ئەدی کو فەرقی نیە ئەوە زۆر فەرقی هەیە ئەدی خەتا لە مێ و لە حکومەتێ و ئەو هۆکارانە وای کردووە چێژی ژیانیش نەمینێ؟ تەبعەن دەو خەرکە لۆ سەر ئەگەر ژیان نەبی وەڵا وێن دەردێت تۆ ئێرە بەس ژیان ئاسوو دەبی ئەدی نەبوو نەبوو نیە ئیش نیە کار نیە کەواتە ئەمینیش نیە وەکو پێویست وەی وەڵا خەرکەکە لە باندێ ئەڕوا. زۆر جار گلەیی دەکەین دەڵێن شتەکان چێژی جارانی نەمایە ئەو تام و لەزەتەی جاران لە خواردن هەبوو ئێستا نەمایە هۆکارەکەی بۆچی دەگەڕێنیەوە؟ وەڵای بگەرت هیچ شتێک تامی نماوە مەسەلە ئێستا پەتاتەیە ئەو تام لە لە زەدەی قەدیم هەبوو ئێستا نماوە هیچ شتێک هەموو فێڵ فرتی لێ دەکەن هەموو فێڵ فرتە و ئەو کە ئەو هەندێکیشیان لێرانە هەموو شتی کەونە هەموو چیمیاییە ئەو شتێک چیمیایی هەموو چیمیایی بەکاردێنن دەنا جاران خواردن کمتر بوو لە چاو ئێستا بەڵام زۆرتر لەزەتمان لێ دەدیت خۆشیمان لێ دەدیت ئێستا ئەو هەموو خواردنە زۆرە لە هەر چوار فەسڵ چ جۆرە خواردنێکت دەوێ هەیە بەڵام هەر دەڵێن تامی جارانی نییە ئەوە جگە لەوەی کە کە باست کرد وەک خۆت ئەو مادە کیمیایی کە بەکاردێ بەشێکی دیکەی هۆکار نییە کە خۆمان نامورتاحین ئاسوودە نین. بەخوا هەموو ژیان بەشەر دڵی توندە و بێ لەوەش مەسە ئی وایە ئێستا بڕۆ ئافرەت تەیاک مەسەلە گۆشتی گۆشتی مریشکە و لان نایلۆنەکان بیدە دەستی تامی خۆشە ئی وایە شا گۆشتی مامزی بدە دەست نازانێ لێنێ ئەم شتێکیش بە تامە بە لەزەت ئی وایە نازانێ لێنێ و تەواو. زۆر باشە جاران لە ماڵێکدا ڕەنگە چار مەنجەر هەبوایە بەڵام دەیان میوانی پێ بەڕێ دەکرد ئێستا ماڵ نەبی چەندەها مەنجەری نەبی بەڵام چار میوانی بەڕێ ناکا. ئەی وایە وەڵا برام شتەکەی تو ڕاستە. هۆکارەکەی بۆچی دەگەڕێنیەوە؟ وەڵای ئەم بەشەر بەڕاستی دڵی توندە بەعام بەشێک دەبینی یەکێک پێ بکەنێتن قەدیم بزان هەر ئیوا بۆ خۆی دەڕۆی پێ دەکەنی بەس ئێستا یەک گەنج یەک هەر کەسێک دەبینی ژن گەنج پێ ناکەنێتن هەموو بەشەر دڵی توندە. باشە وەکو خۆت باسی دەکەی بۆچی ئێمە کە سەیری یەکتری دەکەین دەبینین هەموومان خەندە لەسەر لێومان نییە نامورتاعین غەمبارین هۆکارەکەی چییە؟ بەخوا هەر کەسە ئی وایە بێ پارە ئی وایە مشکلی لە ماڵێ هەیە ئی وایە بەس خوای گەورە دەرچێ هەموو کەس مشکلەی هەیە لەبە ئەوەی. باشە ئێمە هەر خەم بخۆین بۆ یانی بۆ خەم خواردنە بۆ چێژ لە ژیان وەرنەگرین خۆ بە خەم ژیان خلاص نابی کۆتایی نایە ئەوەندە کە هەر خەمی بخۆین. بەخوای هەموو شتێک گەمە ئیوا ئێستا مورتاح نییە گەمی هەیە ئەوەی پێم گوتی هەم بە گەمە ئێستا کەس نییە لێرانە بڕۆ هەر کەسێک لێ دەپرسی بەس خوای گەورە لێرە هەم کەڵ غەمی هەیە مشکلەی هەیە لە ماڵێ ئیوا هەر کەسە بە مشکلێکەوە دەناڵێنێ. باشە باسی ماڵەوەت کرد زۆر جار ئێمە لە ماڵەوە دادەنیشتین لەسەر سفرەیەکە خۆشیمان لە خواردنەکە دەدیت خۆشیمان لە قسە و گفتوگۆ یەکتری دەدیت ئێستا ئەو دانیشتن و خۆشی و لەزەتەی جاران هەیە؟ ناوەڵا هیچ هیچ شتێک نییە تاو. باشە ئەدی چی وای کردووە ئەو دانیشتنە نەمینێ؟ جان؟ ئەو دانیشتنەی جاران هەبوو نەمینێ ئێستا؟ ئەکە وەکو جاران چۆن ئێستا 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 من دوو جار بێمە ماڵی تۆ دۆ بێ ماڵی من مەسەلا جیرانەکەی تۆ دەڵێ دەڵێ باشە بۆ چ دێتە وێن دەر جاران چار پێنج عایلە هەموو جیران پێکەوە دەنووستن. ئێستا باشە بەڕاست پێ برم ئەم پێی پێم گوتی دوو جار یەک جار بێمە ماڵی تۆ هەر زیانەکەت دەڵێ باشە بۆ چی هاتە دێتە وێندەر ئەوە کچەیە ئەو دەم قەدیم ئەوە نەبوو ئی وایە بەڕاست پێم دامێن پیسا ئی وایە نوعێکە نوعێک هەموو هیچ نەهات چۆمە نە برا لەگە برا خوشک لەگە خوشک کەس ڕاست نماوە. بەڵێ خۆشەویستان و ئازیزان ئەوەی بینیتان تاکو ئێستا ڕای هاوڵاتیانە و بۆچوونی هاوڵاتیانە لەسەر ئەوەی شتەکان خواردنەکان تامی جارانی نەماوە سەردانیەکان هیچیان وەکو جاران ئەو خۆشی و لەزەتەی جاران هەبوو ئێستا نەماوە ئەو کۆبوونەوەی کە جاران هەبوو ئێستا هیچیان نەماون. ئێوە لەگەڵمانا بن من زیاتر بۆچوونی هاوڵاتیانتان بۆ دەگوازمەوە لە ڕێگای مایکی پەیامەوە. بینەری بەرنامەکە بن و لەگەڵمانا بن. بەڵێ خۆشەویستان و ئازیزان دوای ناوبڕەکە جارێکی دیکەش سڵاوتان لێبێت بەردەوامم لەگەڵتان. جاران خەڵک ئەگەر ستڵێک ماستی چێری بخواردبایە دەیگوت بەڕاستی تامێکی زۆر خۆش و بەلەزەتی هەیە لەبەر ئەوەی کەم دەیخوارد. و بە ئاسانی بەدەستی نەدەکەت، بەڵام ئێستا لە بازاڕەکان زۆرە و هەرکاتێک بتەوێت دەڵێن ئەوە ماستێکی چێرە فەرموو بیکڕە، مشتەریش گلەیی دەکات دەڵێت بەخوا تامی جارانی نەماوە. ئێوە لەگەڵمان بن من زیاتر بۆچوونی هاوڵاتیانتان بۆ دەگوازمەوە لەگەڵمانە بن. کە خواردنی دەخوارد چێژی لێ دەبینی دەگوت بەڕاستی تام و چێژی خۆی هەیە بەڵام ئێستا گلەیەوە دەکات دەڵێ ئەو تام و چێژە نەمایە هۆکارەکەی بۆچی دەگەڕێنیەوە؟ وەڵا هۆکارەکە هەمووی مەسەلەوەیە کیمیایە و ینی فێر فری لەگە دەکرێ و ئیجاران بە حەق خۆی بوو ینی کابرا زەڕعاتێ کرد زبری دێ دەکە لەعان کیمیای دێ دەکە هەمووی ئەم فێر فڕ هەڵان پێ درێ هەموو فێر فر لەگە دەکرێ. دەستکاری کوالێتەکەی دەکرێت؟ ئا دەستکاری دەکرێت دیگو بەسەریحی دێنتە پێش کە بەسەری هاتە پێش بە خۆی ناگات تامی لێ نایە دەیکرد دەبێ دەڵێ کوڕە بە خێر نەینیەوە ڕەبی خوا ئەوە ئەوە شتەی نایدا تامی لێ نایە بەس ئەوەی بە حەق خۆی بگاتن تام و خۆش خۆشی هەیە بەڕاستی ئەوە یانی ئێستا کە ئەو خواردنەی دەبێ ماڵەوە گلەی لێ دەکەن دەڵێن ئا، دەڵێن کوالێتەکەی باش نییە. ئەڵانەوە جوانە تەماشاکەی بەس کە دەبێ مارە دەشتەی تامی لێ نایەت تامی نییە. نا تامیشی قەدیم نییە کە تو سێوت هەبوو مەسەلە باخسەتە بشت لێ دەکردەوە تامی هەبوو ئەڵانەوە هیچ تامی نییە کە دەیخۆی پێشەوە نەبێ دەڵێ بریا هەر هەر نەتکڕی بە مەسەلەن کە من ئەگەر دوونێ شتێکم کڕیبی تامی نەبوو بێڕۆ دەگەڕێم نایکڕمەوە دەرم بەکەل نایەوە لێ وەڕز. باشە هەست ناکەی بەشێکیش لە دەستدانی ئەو چێژە ئەوەیە کە ئێمە شتەکان زۆر دەکڕین و زۆر دەیخۆین؟ بەدکو مەسەلەکە ئەوەیە شتەکە زۆریشە کە کە زۆرە تو لەسەر یەک دەیخۆی یانی تامی لێ ناکرێ بەڕاستی جاران شتەکە کەم و مەسەلە تو لە هەفتەی لەوانەیە جارەکە دوو جار دەخوارد تامت لێ دەکا ئەڵان زۆرە لەوانەیە ڕۆژێ دوو جاری دەخۆی هەر لە خۆی تام لێ دوو جاری دەخۆی یەکجار بێتام دەبیت. بۆ نمونە با باسی گۆشت بکەین جاران جە گۆشتی مریشکە گۆشتی ئاژەڵی دیکەیە جاران بۆ نمونە لە هەفتەیەک یەک جار دەتخوارد یان لە مانگێک یەک جار دەتخوارد دەتگۆ تامی خۆی هەیە ئێستا لە هەفتەی دوو جار سێ جار دەیخۆی دەڵێ هیچ تامیشی نییە. هیچ تامی نییە بڕوا بکە بەبێزەوە دەیخۆم ئەمن شەخسی ماڵان مریشک سەر دەبڕن هەر قیزۆکەشی بەبێزەوە دەخۆم جاران ئەگەر نیو مریشکیان بدابام خۆماری بوو مریشکە لە هەفتەی جارێک یان دە ڕۆژ جارێک بوو یانی تامەزرۆ بووم بەڕاست بەس ئەڵا کە دەیخۆی بە بێزەوە دەیخۆی. باشە تۆ وەکو پیاوەک خۆ نایگەڕێنیەوە بۆ خەتای خانمەکان؟ نا نا نا. هەر دەستاوەکی باشیان هەیە؟ من دەستاویان باشە ئەو کابانە هەموو ڕەسەن قەدیم بەس چییە شتەکە ئەلان خراپە بەڕاستی هەموو فێرفی لەگە دەکرێت ئەو ئەو مریشکە ئەلان هەموو حەبی دەدێت و نازانم پرۆتین و نازانم چیە و بە زەورەوە دێننە پێش کە هێنایە پێش ماناوەیە تامی لێ نایە. دەی خۆی تامی لێ نایە. باشە بۆچی جاران لە ماڵێک ماڵەکە چوار مەنجەریان هەبوایە پێنج مەنجەریان هەبوایە دەیان مێوانیان پێ بەڕێ دەکرد ئێستا هەر ماڵ و چەندین مەنجەری هەیە بەڵام ناتوانێت چار مێوان بەڕێ بکە. جاران بەرەکەتی هەبوو جاران کابان کە دەستی بە ئیشەکە دەکرد یعنی بسمیلای دەکرد و بەرەکەتی هەبوو ئەڵان بسمیلای هەر لەبیریش نییە دەست پێ دەکا یعنی بەبێ زەمینی شتەکە جاران دەستی پێوە دەگر بەرەکەت شێ بوو ئەڵان ژنی پێ ناشتێ زۆری لێ دەنێ کە زۆریش لێنا نیوەش دەبی بڕێژی نیوە لە کۆرانەوە شت دەیخوات. واتە دەتوانین بڵێن ئەو زیادە مەسرەفیەش کە دەکرێت چێژەکەی دەباتن. چێژەکەی دەبا چێژەکەی دەباتن مادام زێدە ئیسرافەتی بکە چێژەکەی نامینێت ئەگەر کەمی لێ بینێ و هەر ئەوەندەی بخورێ معنایە خەسار نابی تامیش هەیە ڕۆژکە. بەس ئەگەر زۆر بی لەبەر چاو بەبێزەوە نیوە تێشتەوە دەیڕێژی لەو گۆی ڕوو دەکەی گوناعباریش دەبی بەرەکەتیشی دەڕوا. باشە مامە گیان جاران باس با باسی سەردانیش بکەین جاران کە دەچوین دەچونە گوندێک یان دەچونە شارێک یان دەچونە جێگایەکی دیکە سەردانی یەکێکتان دەکرد تام و چێژی خۆی هەبوو ئەو سەردانیە ئێستا ئۆتۆمبێل زۆرە بەڵام لەو پەیوەندیە کۆمەڵایەتیانە چێژ نابینی. نمایە نە هەرکا پەیوەندی نمایە بوویتە تەلەفۆن ئەڵان ئەمن برای خۆم هەیە لەوانەیە 10 ڕۆژ دەمینەمی دە ڕۆژ تەلەفۆن ئەرێ کوی باشی سەعات کۆ ئەرێ وەڵام گۆ کوونە ئەوە هەتا 10 ڕۆژ کە یعنی تازیبی تۆگە نەشی بیرم جارانوە نەبوو جارانکە سێ ڕۆژانم برای خۆم نەدیبا دەچوومە کنی لەوێ لەوێ چایلو لێ دەنام مێژوو جیزی لە پێشدا دەنام یعنی بە کەیفەکی خۆش ئەڵاوە نییە ئەڵان هەر کەس پەلەی حالی خۆیتی بڕۆ بەس لە دووپارێ غاردا ناشگەی جاران پارە نەبوو ئەوە نەبوو کابراگەر یعنی سارێ دوو مانگ سێ مانگە ئیشە کرد مانکان کە یعنی زستان سێ مانگی زستانێ سێ مانگی بوارێ دەی خوارد یعنی شکری خوای دەکرد ئەلان هەموو مانگی ئەگەر یعنی پارەش لۆ بێ ئەگەر پڕی باغەر پارە بی قەناعەت نییە دەدرێ بەخوای دەمن لە برسان جاران وە نەبوو جاران کابرا شتی خۆی دا دەکرد و یعنی اقتصادی پێ دەکرد اقتصادیش پێ دەکرد یعنی بەرەکەتی بوو بەڕاستی. تەماتە چیلۆی بە چەندە؟ چلۆی بە 500 دەکا دوو بازاری. بەێ. باشە جاران نرخەکەی گرانتر بوو ڕەنگە خەڵکیش بە ئاسانی تەماتەی بەدەست نەکردبایە. بەڵێ. بەڵام ئێستا کە تەماتە زۆرە خەڵک گلەیی ئەوەش دەکات دەڵێ تامی جارانی نییە. ڕاستە کاکە ئەوم بەرادە کاکە تورکیا بە تەماتەی خۆمان هەیە بەتامە بەس ئەوە بە جوانە بە دیکۆرە. ئەو تەماتەیە بەس جوانە. بەڵێ بە دیکۆرە. بەڵام تامەکەی باش نییە و خۆش نییە. ناوەڵە تامی ئیستامی نییە. باشە خەڵک ئەو گلەیەتان لێ دەکاتن وایە؟ تەبعەن ئەرێ وەڵا. باشە هەست ناکەی بەشێکیشی بۆ ئەوە دەگەڕێتەوە کە ئێستا بەرهەمەکان زۆر بوونە بە ئاسانی هاوڵاتی بەدەستی دەکەویتن زۆر خواردنیشی یەکێکە لە هۆکارەکان. بەڵێ برام ئەوە خواردنی سەرەکیە ئارەوە. باشە بەشێکی دیکەشی نامورتاعی مرۆڤەکان نییە حەز ناکەی مرۆڤەکان نامورتاحن ئاسودەن. ئەوەش هەیە بەڵێ ئەوە ڕوویەکە ئەمەش ڕوویە دیکەی. وەڵا هۆکارەکەی ئەوەیە ئێستاکە هەموو شتێک بە کیمیایە ئەوی بن جەملۆمی تامی نییە ئەوی کەش تەبیعی بی بە ڕۆژ بی احتیادی تامی هەیە هەر وێش پێشەن ئا. واتە ئەو مادە کیمیایە تاسیری لە کوالێتی خواردنەکە کردووە؟ تەبعەن ئەدیکو ئەرێ وەڵا. باشە ئەو تەماتانەی کە ئی خۆمانە با نمونە لەسەر تەماتە بێنینەوە تەماتەی خۆمانی لە چا ئەوانەی وڵاتانی دیکە تامی باشترە خۆشترە؟ ئەدیکو ئەرێ وەڵا ئێستاکە ئەوە خۆمانەیە هەرزانتریشە. ئەوە تورکیە زۆر جوانە بەس تامی نیە بەس دیکۆرە. باشە تۆ وا دەڵێ یا مشتەری وا دەڵێ خەڵک وا دەڵێ؟ هەر حام لۆ خۆت بپرسە ئەوە واقعیە. حەز ناکەیت بەشێکی دیکەشی بۆ دەگەڕێتەوە خەڵک ئێستا بە ئاسانی بەدەستی دەکەویتن و بۆ نمونە شتەکان خواردنەکان زۆرن. بەی تەبعەن ئەرێ وەڵا پێشانەش کابراوی بەدەستی خۆی دەیکرد خۆشتر بوو هەموو شتەشی ئاو هەبوو هەموو شتەش لۆ خۆی دەکرد بەس ئێستاکە هەموو شتێک ئاسانکاری کەتێ جەمەلۆن لە جەمەلۆنیش هیچ ئەرچی نیە هەندە هەر بە شیمیایە بە شیمیا زوو تەواو دەبی گەورە دەبێ کاتە بەرهەم. باشە بۆچی جاران ماڵێک یعنی ماڵێکی بچووک دەیتوانی چەندین مێوان بەڕێ بکات چەندین خەڵک داوەت بکاتن بانگێشت بکاتن بەڵام ئێستا ئەو ماڵانە وەکو جاران ناتوانن میوانەکان، خەڵکەکان، دۆستەکانی خۆیان بانگێشت بکەن و داوەتیان بکەن. ڕاستە وەڵا هۆکارەکەی ئێستا کە هەمووی فەیسبوک و ئەنتەرنێتە خەڵکی بێ ڕەحم کردی ئێستا بەڕاستی کەس ناستەگن کەس هەر شەشی لێ بقەوم یان بە ڕیسالێک یان بەوەش لۆی تەلەفۆنش لێقەی خۆی دەکاتەوە تا جاران ئەو سەردانی کردنە یەکتری تام و چێژی هەبوو؟ ئەی تەبعەن ئەدی کو کابرا نەدەدیت ئێستا کە بە یەک تەلەفۆن یان بە سەوت سوورە قسە لەگە دەکەی یان بە تەلەفۆنەشی بەس پێشتر کابرا نەیدەزانی هەتا دەهاتە مارێ. باشە لە ئێستادا پەیوەندی بە لە ڕێگای هێڵی ئینتەرنێتەوە یان لە ڕێگای تۆڵە کۆمەڵایەتیەکانەوە تام و چێژی خۆی هەیە یاخود ڕاستەوخۆ ڕووبەڕوو کە دەچیە سەردانی کەسەکە دەکەی؟ ڕاستەوخۆ خۆشترە. ئەی تەبعەن ئەرێ وەڵا بەس ئێستا ئاسانکاریش کەتێ بەسەن شتەشی شتەکت دەوێتن پێویستە ینی زوو بە زووی بگاتێ بە ئەتەرنێتی بی بە تەلەفۆنی بی احتیاجی دەگاتێ هیچ مشکلەی نییە وا لەش بەس بنێن خۆشتر بوو کابرا پێشتر دەچوە کنیەک لە کنێک دادەنیش خۆشتر بوو. ئەو کۆبوونەوەی جاران دەمانکرد لەسەر سفرەیەک کۆ دەبووینەوە هەموومان بەیەکەوە تام و چێژی خۆی هەبوو. ئەی تەبعەن ئەرێ ئەی بۆ ئێستا ئەو کۆ نابینەوە و هەمان تام و چێژی جاران لە یەکتری؟ ئەو جیلەی پێ یعنی ئەو جیلەی پێشترێ فەرقی هەبوو لەگە ئێستا. ئێستا هەر مەسەلەن منداری خۆت لەوان هەندە خزمی هەر نەیناسی. هەندێک خزمێ لەگەر نایناستن یان لەگەر نا یان شنێ دێش ئەو لە دەرێ یان لە مارێ نییە مانای ئەو هۆکارەکە دێ ئەو جیلی ئێستا هەر دێ و یەکتر ناناسی خزمایەتی نمایە زۆر کەم بوویتەوە. خەڵک گلەیی ئەوە دەکات دەڵێ شتەکان وەکو جاران تام و چێژی نەمایە هۆکارەکەی بۆچی دەگەڕێنیەوە؟ تام و چێژی نمایە لە خۆی هەر بەرەکەت نمایە بەهۆی گوناه و تاوان ئینسانەکانەوەیە ئەجە تامیشی نمایە و ئەگەر بەرەکەت نما تام لە هیچ نامینێ و هەموو هۆکارەکەی گوناه و تاوان ئینسانەکانە بەڵێ. باشە ئەو خواردنانە هەست ناکەی بەشێکیان کوالێتەکەیان لەدەستداوە بۆیە خەڵک گلەیی دەکا؟ کوالێتی کو یعنی ئەوە بۆ نمونە دەڵێن جاران مەوادی کیمیایی لەگەڵ بەکار نەدەهات بەڵام ئێستا مەوادی کیمیایی بەکاردێنن بۆیە تامەکەی وەکو جاران نییە. ئەخر بۆ نمونە مەسەلەن ساڵانە ساڵانی زوو باران زۆرتر بوو عادەتەن ئەگەر بارانیش زۆر بی چیمیای کەمتر دەوێت چیمیای ناوێ هەموو ڕسقە بەڵام ئەگەر بارانی نەبی و چیمیای دەبی لێ بدەی دەغر و دان و میوەجات و ئەو شتانە مەسەلەن ئەوها زیاتر ئەمن شارەزاییم لە بواری چاندن و ئەوانە زیاتر نییە بەڵام هەروا پێدەچی ئەوهابی لەبەر بواری ئەوەی کە باران ئەو هەنیە باران کەمە لەبەر هەندێ. بەشێکی دیکەی هەست ناکەی بۆ ئەوەیە کە خواردنەکان ئێستا زۆرن یان هەر کاتێک بمانەوێ حەزمان لە چ جۆرە میوەیەک بێ دەیکڕین دەیخۆین بە ئاسانی بەدەستمان دەکەوێت جاران ڕەنگە لە وەرزێک بۆ وەرزێکی تر تا خواردنێک یان میوەیەکمان دەخوارد بەدەستمان دەکەت ئێستا خواردنەکان زۆرن ئەوەش یەکێک لە هۆکارەکان بەێ هۆکارە بەڵێ هۆکارە پێشتر زۆر یعنی پێشتر زۆر کەم بوو ئەمن بە ئەم بەخۆم بەبیرم دێ چیلۆی تەماتەی بە 20 دیناری بوو زمانی پارەی ئەسلی بە 20 دیناری بوو ئێستا تەماتە لە بازاڕی بە 500 دیناریە ئەو کاتی ئەمە جیرانەکمان هەبوو لە لە گوندی هاتە شاری لە بۆ تەماتەی یعنی نەخۆشیان هەبوو لە بۆ چیلۆ تەماتەچی بە 20 دیناری کڕی جیرانی خۆمان و هات بە 20 دیناری کڕی ئێستاش تەماتە بە 500 دیناریە هۆکارە ئەویش هۆکارە زۆرترە ئەو چی کو دەرێ زۆرە لەبەر هەندێ تامی نەمایە بەڵام یەکێکی دیکەش یەک لە هۆکارەکانی دیکەش هەز ناکەی ئێمە بە خۆمان نامورتاحین ئاسوودە نین. ئەوە هۆکارە چی پێم گوتی هۆکارەکەی سەرەکی گوناه و تاوانە ئینسان ئەگەر گوناهبار بوو یعنی هەز بە گوناهەکەی خۆشمان ناکەین ئەمە بە یەک بەخۆم هەز بە گوناهی خۆشمان ناکەین تاوان بارین بەهۆی گوناه و تاوانەکەی خۆمانەوە هەموو شتێک گۆڕایە ئەگەر خۆمان لە ناخی خۆمان خۆمان چاک بکەین شتەکەش چا دەبی هەموو شتەکان چاک دەبی خوای گەورە بەدری مەدەکا بەڵام ئێستا ئەمە هەمووی هەموو هۆکارەکە گوناه و تاوانە. باشە بسم اللە کردن ناوی خوا هێنان لە کاتی خواردندا چێژ بە خواردنەکە دەبەخشێ؟ تاکید هەم چێژی دەبێ هەم بەرەکەتیش دەبێ ئەی چۆن لە هەموو کارەکان نەک لە خواردن لە هەموو کارەکان دەبی ناوی خوای گەورەی لەگەر بینی بە بسم اللە دەست پێ بکە شتەکان بەرەکەت دار دەبی. باشە جاران ماڵێک ئەگەر چوار مەنجەری هەبوایە دەیان میوانی پێ بەڕێ دەکرد بەڵام ئێستا سەیری ماڵەکان بکە چەندین مەنجەری تێدایە بەڵام چار میوانی بەڕێ ناکەن هۆکارەکەی بۆچی دەگەڕێن؟ قەنەعاتەکەش نمایە قەنەعاتەکەش نمایە ئینسان هەرچەندی زۆری هەبی هەر دەرێ کەمە هەرچەندی زۆری هەبی هەر دەرێ کەمە قەنەعاتی نەمایە قەنەعاتیش یەکە لە ڕوکنە سەرەکیەکان ئینسان دەبی قەنەعاتی هەبی بە زۆر و بەکەم هەرچەندی کەم بی ئینسان دەبی قەنەعاتی هەبی شکر و شکرانەی لەسەر نیعمەتەکانی خوای گەورە بکە ئەجە خوای گەورەش بۆی زیاد دەکا. ژیان لۆ تامی نەمایە ئینسان ئەگەر کە لە لایەنی دینی زەعیف بوو تامی نامی لەبەری لە شتە خراپەکان بێزار دەبی دومینیش هەموو ئینسانەکان یعنی ژیان لە بەدەستی تو دایە هەموو شتێک لە دەستە خۆتە خۆشی ناخۆش بەڵام ئینسانەکان سەبەبن بەڕێ هەر بە خۆمان سەبەبین لۆ ژیان تامی نەمایە ئەگەر نا ژیان هەر ژیانی جارانە شەو ڕۆژ هەر شەو ڕۆژ جارانە. باشە ئەی خواردنەکانمان هەمان تامی جارانی هەیە لە چاو چەند ساڵێک بەر لە ئێستا؟ بەخوای ناوم لەبەرەوەی ئەوەلەن کوالێتەکان باش نییە دووەمینیش هەر شتێک زۆر بوو تامی نامین یعنی سات هەر شتێک هەیە لەوانەیە خواردنی ڕئیسیمە برنجە دەیخۆین وەرە بابزانین چێ دەزانانی برنجە چییە چییە برنجە پێشتر ساڵی جارە کابرا برنجی دەخوارد تامیە بوو سەرەڕای هەندێش برنجەکەت برنج بوو ئێستا نازانی چییە زەیتەکەت زەیت بوو ئێستا نازانم وەرە پێم برێ گولە بە ڕۆژە فەردەک لەوانەیە بتە دەبە زەیتەک کیلۆی بە 3000 معقولە دەبەک بە 2000 بی دەورە پێم برێ زەیتە چییە؟ کێ دەزانین چییە؟ واتە تۆ گلەیی لە کوالێتەکەی دەکەی دەڵێ لە و باسی ئەوەش دەکەی دەڵێ خواردنەکان زۆر بوونە ڕەنگە جاران بە ئاسانی خەڵکێک برنجی بەدەست نەگەیشتبایە بەڵام ئێستا کە ڕەنگە لە هەفتەیەکدا پێنج ڕۆژی برنج بێت. بالضبط تامی نامێنێ هەر شتێک زۆر بی تامی نامێنێ سەرەڕای هەندێش کوالێتەکان خراپ. بەس ناکەی بەشێکی پەیوەندی بە خۆمانەوەیە کە نامورتاحین دەڵێن شتەکان تامی نەمایە ئاسوودە نین. وەڵا کاکە ئینسان ئەگەر لە دوو ڕسقێکی حەرار بوو کە ئەوەی دەشی خوا تامی لێ دەکرد ئەگەر ڕسقەکەی و داهاتەکەی عرار نەبوو باوەڕ بکە هەموو دنیای تامی نییە هەر هەموو دەمێ قەڵەقە و نامۆرتا هیچ شتێکی تامی نییە. واتە پەیداکردنی نانێکی حەڵاڵ تام و چێژی خۆی هەیە. ئەوە ئەساسە ئەوە یەکەم جارەوە تەبعەن ئەتو ئەگەر ئەگەر لە پەیداکردنی داهاتەکەت دڵنیا بووی خوا لێت عاجز نییە و عەرارە ئەو ئەتو دەکەدەی خۆی زۆر خۆش لەبەرەی دڵت مۆرتاعە. باشە بۆچی جاران لە ماڵێک ئەگەر ماڵەکە چوار مەنجەری هەبوایە دەیان میوانی پێ بەڕێ دەکرد بەڵام ئێستا لە ماڵێک دەبینی چەندین مەنجەریان هەیە بەڵام چار میوانی پێ بەڕێ ناکە مەنجەرەکانی هەر سەفت کردیە. کاکە ئەوە دەزانی بە ڕەئی من دەگەڕێتەوە چە ژنەکانی پێشتر خێزانەکانی پێشتر زۆر فەرقی هەبوو لە ئێستا ژنی پێشتر بە یەک مەنجەری کۆمەرە کەسێک وەرە دەکرد بەڵام ئێستا کاکە لەبەر موبایل و ئەنتەرنێت و زیاتر بەس عەزیلەی دیکۆر بەس دیکۆر بەس دیکۆر هیچ کە نییە ماڵ احترامن لۆ خێزانە باشەکان لۆ ئافرەتە بەڕێزانەی ئێستاش لەسەر دەستوری قەدیم دەڕۆن. چونکە جاران خواردن کەم بوو بەڵام خەڵک دەیگوت تام و لەزەتی خۆی هەیە ئێستا جۆرەها خواردن هەیە بەڵام خەڵک دەڵێ تامی نییە. ئەی وایە بە ئەکید تاکەین تامی نییە لەبەرئەوەی وەکو یەکەم جار پێم گۆتی چشتکە زۆر بوو تامی نەمێنێت تامی نامێنێ ئەی کوالێتەکانیش هەتا عەدەک باش نینە دووەمینیش ئینسان ئەگەر داهاتەکەی کە پەیای دەکا لێی دڵنیا نەبی عەرارە یان حەرامە تەبعەن بەڵە قەلەقی و دەرێ تامی نییە وایە. بەڵێ ئازیزان و خۆشەویستان، بینەرانی ئازیز، ئەوەی بینیتان ڕاو بۆچونی هاوڵاتیان بوو لەسەر نەمانی چێژ، بەشێک لە هاوڵاتیان وتیان یەکێک لە هۆکارەکانی نەمانی چێژ ئەوەیە ئێمەی مرۆڤ خەریکی گوناه و تاوانین، بەشێکی دیکەش لە هاوڵاتیان وتیان بەهۆی خراپی ئەو کوالێتیە کە ئێستا خواردنەکان کوالێتی خراپی تێدەکرێت و بەرهەمەکانمان بە کوالێتی باش بەدەست ناکەوێت. هیوادارم برا جوتیارەکانمان ئەو بەرهەمانەی کە بەرهەمی دێنن بۆمان بە کوالێتێکی زۆر باش بێت بۆ ئەوەی تام و چێژی لێ بکەین و داواش لە بینەرانی ئازیز دەکەم کەمتر خواردنەکان بخۆین و بەپێی پێویست بێ و زێدە ئیسرافی تێدا نەکەین بۆ ئەوەی تام و چێژی لێ ببینین تاتەوەرێکی دیکە هەمووتان بەخوای گەورە دەسپێرم خواتان لەگەڵ.